هەربژی کاکە حەمەی چەمچەماڵی. سڵاو لە برایە جوانەکانی کاکە هەڵوێست و کاکە هەستی گوڵ. هەربژی گەرە قژلول. گیان بلە غەمبار. ساقی پێکت داگرام شۆ دڵ بەگاگرا، ساقی پێکت داگرام شۆ دڵ بەگاگرا، نامەوێ واز بێنم لە ژینی پڕ خاترا، ئەگەر من واز بێنم مردنم زۆر چاکترە، ناژیم بەبێ ئەو لە ژیان دڵم لە نێو ئاگرا، ناژیم لەوێ لە ژیان دڵی من ناو ئاگرا، خۆشەویستی من و تۆ پڕ لە گوڵ و خاترە. دەکەم باز بەسەراتم گوێم بۆ بگرن نەوادار، ئاخۆ چۆنم تێپەڕان کە چۆن ژیاوم لە ڕۆژگار، لە مناڵێوە تا ئێستا ژینم گردی ڕێگای تار، لە ساڵی 89 بوو هاتمە نێو خەم و ئازار، لە شارۆچکەی چەمچەماڵ لە خێزانێکی هەژار، کوڕێ هاتە دنیاوە خودا پێی بەخشین مندار، بەڵێ ئەو کوڕە من بووم خستمە دنیا بنەوبار، باوکم ناومی ناڤاڵ لەسەر نووس و لە ئامار، بیر بە بردیانمە مەکتەب کاتێ کە بوومە 6 سار، ئیتر ناوم تۆمار بوو بوومە قوتابی خوێندکار. ئیتر ناوم تۆمار بوو بوومە قوتابی خوێندکار، هەواڵ خەتم شکست بوو لە خوێندنیش بووم بێزار، دەستم لە خوێندن نەڵگر وتم بەسە ئەی هاوار، وتم خوێندن دەست نادا بۆ کوڕ فەقیر و هەژار، چوومە ئەو دەشت و دەرە بوومە ژوانی بەرخ و کار، نێرە کەرێکم پێ بوو لەگەڵ سەگێکی ئاوژار، تا ماوەیە بەم جۆرە ئاواڵ گوزەرانم کار، کاتێ ماڵمان باری کرد ساڵی 2004، گواستمانەوە لە لادێ ئیتر ڕوومان کردە شار، تا کارم بۆ پێیا کاسام چوومە لای موختار، لە لای سەمونخانەیە ئەمن بووم بە کرێکار، سەعات 5ی بەیانی هەتاکو 6ی ئێوار، بەم جۆرە ڕامەکێشا ڕۆژانە بە 20,000، دواییش لەوێ بێزار بووم بوو بە شەڕم چەندین جار، لەگەڵ وەسا کارەکەم کردمە شەڕ و گارەگار، وتم لای تۆ کار ناکەم پێم دای ڕۆژی $100، ئەو کات گەنج و کامڵ بووم تێپەڕیم بووم مەرزەکار، کچێ هاتە ژیانمەوە یەکێ چاوڕەش چاو خومار، لەسەر نامەی قاقەز بوو ئەو ئیشقەمان کردۆمار، یا بۆ یەکین یا بۆ گڵ ئاوا بوو قەول و قەرار، چەند ساڵ لە ڕێی ئەشقەوە لە ڕێی ئەوین و دڵدار، باش بوو لای ماڵیان چۆڵ بوو ئەم برد بۆ شوێنی ئەقار، بەڵام بۆ یەکتر نەبووین حەیف زەمانەی غەدار، عشقی چەندین ساڵەمان بە فیڕۆ چوو بە خەسار، دوایی بوومە پێشمەرگە کوردستان و کوردەوار، پێشمەرگە یەکێتی بووم حیزبی مامەی شۆڕەسوار، لە پێناو کوردستانە چەند جار کراوم بریندار، بەشداری زۆر شەڕم کرد چەند جار کرام بریندار، لە پێناو کوردستانە بە ژیانم ئەم کرد قومار، زۆر بەیدار دادەنیشتم ئەم گر گۆرانی و نەوار، هەر کەس گوێی لە دەنگ من بوو خزم و دۆست و کەس و کار، دەیاوت دەنگ خۆشە چاک هەڵی دەچڕی بەزار، حەزیان ئەکرد گۆرانی بڵێم و بکەم تۆمار، لە دوای ئەو هەموو دەردە ئەوجا بووم بە خێزاندار، شوکرانەی خودا دەکەم ئێستا هەمە دوو مندار، دوو کوڕی چاو گەشم هەیە پاڤێڵ و کاکە هەوار، ماڵم وا لە زڕگوێزە لە خانوویە قوڕ و دار، خۆم پێ پاشای دنیایە ڕامخستوە پارچە کومبار، هەرچەند مەینەتیم کێشا دیتم دەردی بێژمار، ئێستاش لە پاڵ ئەوانە دەردی من نەبوو تیمار، هەر کەس هەوادار منە گەنجە پیرە یا ئەخیار، لەو بەندەوەری بگرن ئەگەر ئەتانە پرسیار، داوای لێبردن نەکەم من لە مامۆستا ژیار، ئەو بەندەم زۆر درێژ بوو ببوو بە پیشە گردار، گادەی حەمە سویدیە بۆی دەڵێم 200 نەوار، بۆ براکانی کاک حەمە بوونە خەنجە و جەوەردار. هەستی و کاکە هەڵوێست کوڕە و کوڕی بەدەمار کاکە هاوسەرە دوێنم بە یادی بلە غەمبار. هەر بژی کاکە هەڵۆ هەر بژی. جوانی ڕوخساری یارم چەندە لە مانگ دەکاتن باڵای ڕێک و قەد باریک لە سنۆبەر دەکاتن قژە ڕەشە خاوەکەی لە شەوی تار دەکاتن داخەکەم دووری ئەوە سەرگەردانم دەکاتن. غەمی دووری تیریەکەی هێرشی دڵ دەکاتن هەر ڕۆژە غەمەک دێتن لە دەرگای دڵ دەداتن یەکێ هەواڵی پێ دەدە با نەجاتم داتن با دەستی عەشقم بگری لە غەم قوتارم کاتن بە دەنگ و سەدای خۆشی با جارێ گاسم کاتن باوشی ئارامگایە بڵێن ئارامم کاتن. لەسەر ڕێی چاوەڕوانیم قاسیدی وی نەهاتن نەمدەزانی دووریە و خەفەت و کارەساتن دابڕان و دووریە و ئازار و بەسەراتن وەک پێوانەم بەسەر دێ دنیا باسم دەکاتن با قاسیدی من بچی قاسیدی وی نەهاتن بە قاسید بڵێ چۆنم با بۆ ئەو باس بکاتن با لافیتەی مەرگیشم لەگەڵە خۆی بباتن. پێی بڵێن دڵی من هەر بۆ ئەو لێ دەداتن دڵم لە سینە دەرچوو هاواری وی دەکاتن بە بێ وەستان کات و سات هەر ناوی وی دەباتن بەفری نیشانەی پیری سەرم سپی دەکاتن پێی بڵێن نەگەر نایە گەردەنم مازاکاتن پێی بڵێن شەپۆڵی غەم لەگەڵ خۆیم دەباتن بۆ هەڤاڵ چەمچەماڵی دنیا وەسفی دەکاتن. دنیا دەهەژێنیتن هەر بەندێ گاز بکاتن مامە هەڤاڵم هەولێر هەر هەمووی شەیداتن. دڵم وریا قەیتولی دنیا وەسفی دەکاتن لەگەڵ سەنگەری برام ژیار وەسفو دەکاتن. ئەگەر غەم دەورەم لێدا غەم دەورەی من بداتن کاتی ئێوە دەبینم غەمی دڵم دەڕواتن سڵاو لە خاڵە حەمە چەمچەماڵی وا هاتن هەڵوێست و هەستی برای دنیا باسی دەکاتن گەرە قژلولی برام ژیێ لە بەندم شل کاتن بەندەکانم بووە بلەی هەر هەموو بەسەراتن بلە غەمباری تیکتۆک دنیا وەسفی دەکاتن. سڵاو لە بلە غەمبار ژیار باسی دەکاتن بۆ کافور لەوەن دەڵێم جێبدە بەسەر هاتن بۆ عەمەی برام ئەڵێم دنیا باسی دەکاتن سڵاو لە مامە هاوسەر چیرۆک و بەسەراتن بۆ پورە زەکیە ئەڵێم ژیار باسی دەکاتن ژیار بندیان دەچیتن دەستی ماچ دەکاتن. گوێگرن هونەرمەندان بەو بەندە و تێگەیەنم ئەوانەی ناحەز منن لە بن گوێم بچرپێنن هەر چۆنێ باسی من کەن فشەیە خۆم ناشوێنم ئەگەر بمرم دڵ گەر بمرم دڵتان دەخێ نابیست ناوتان بێنم من بەرەو بەرزی دەچم حەق تێوە ڕخێنم ڕۆژ بە ڕوای ڕۆژ خەریکم شعر و بەندان پێک دێنم گۆرانی دەکەم بە گوڵ لە باغ هونەر دەخوێنم ڕەگی لە ناخی تەنتان دایدەکوتم دەیچەقێنم بە گۆرانی و بەندی خۆش بەشتی خۆش دەتقێنم بە گۆرانی و بەندی خۆش بە بەند خۆش بە پێگەێنم بە ڕۆژێ خۆم مادەدەم ئەو ڕۆژە خۆم هەڵدێنم بۆ ڕۆژێ خۆم مادەدەم ئەو ڕۆژە دەنگ هەڵدێنم گەر بمرم گەر گەر کەوتنە مەیدانم ئەو جایەرشێ بۆ دێنم هەرچەند بن بەرلێ هەرچەند بڵند و بەردێ بە بەندێ دەوڕوخێنم دێم وەکو ڕەشەبایە لق و پۆوە شکێنم. پەڕ و بەو باڵەکانێ هەرەمووی دەردەێنم وێنەی. ئەی هەڵۆی تیژڕەوم ئەها چۆن دەچریکێنم لە تۆنی ئاوادای لێم جا سەرن دەسوڕمێنم پێش چاوانی ڕەش دەکەم بینایین دەسوتێنم گەر بەندی درێژ بڵێم لە گەعدا و خەوێنم هەر کەسێ دێ بەدوامە دیارە مەکان و شوێنم خۆم خەڵکی چەمچەماڵم پێناسەکەم دەربێنم دانشتووی سلێمانی لەو شارەیا دەخوێنم هەر کەسێ میوانم بێ ڕێزی خۆم دەگەیەنم بەس لە قەسەی گۆرانی بێ و بڵێ و دەتبەزێنم شەر بێ بە شەرتی پیاوان بە یەک بەند بیتڕێنم لە نێو دەستی شیعری خۆم بەو نێوە بیگەوزێنم ناحەزانی چەمچەماڵ بەم زوانە دەخوێنم بەڵام گەر زۆرم لێکەن جار جار هەڵیان تەکێنم لای مامۆستا ژیارم سەری بۆ دادەنوێنم ئاشەد و هونەرمەندە پڕ بەدڵ دەچریکێنم گادەی حەمە سویدی وەک قۆڕێ ئەچریکێنم براکانی کاک حەمە دوژمنتان نەگەوزێنم کافور لێرە ناوێڵم هەرگیز دڵی ناشکێنم. کوڕی خاتوو ئەلوەنە لێرە ناوی و دەهێنم ئەوە بۆ حەمە ڕۆنی هەرگیز دڵی ناشکێنم هاوسەر برای حەمەیە بە بەندێ ئەشریکێنم یادی بلە خەمبارە لێرەوە ناوی دێنم سڵاو لە گەرە قژلول دوژمنت دەتڕێنم پایەدار بێ کاک سەنگەر بەندێ دەهێنم پایەدار بێ کاک سەنگەر سەری بۆ دادەنوێنم. لەگەڵ مامە وریایە سەری بۆ دانەنوێنم کاکە ئیسۆ هاتووە لێرەوە ناوی دێنم لەگەڵ مامە ژیارە وەک کۆڕێ ئەشریکێنم. با نەبم هەڤاڵ ژیار. بڕوانە جووتێ برۆی یەڵەی تیخی شمشێرە ماچێ لە لێوی ئاڵی بم دێ زەکات و خێرا عەجیبم دێ لە حاڵم من برسیام تێرە من گوڵی خۆم نەدیوە باغەوان گوڵ بژێرە قەدای دڵی شمشاڵە سەدای دڵی بلوێرە تۆ لە دینت لاداوە خەمت پێم دەگەژێرە. بە چاوت زەلیل دەبێ هەرچی دڵی جوامێرە بە زوڵفت ئەسیر دەبێ ئەو ڕەفعەتە بوێرە. باوشی هێندە گەرمە گەرمەکەی مەگنسێرە باوشی هێندە گەرمە تینیەکەی گەرمە سێرە هەزار خۆزگەم بەو دەستەی دایمەن بە سینەت فێرە. بەسەیت بە حاڵم بێ ماڵەکەم سەراو ژێرە هەرچی خەمی گەردوونە تۆ بە دڵمی بسپێرە چی بە هەڤاڵ نەڵێ پیاو چاوی پاویشی کوێرە هەر خۆشەویستی ئێمەی لەوێ بی یاخود لێرە هەر کەسێک بە وەفا بێ ئاقیبەتەکەی خێرە هەر جوانێک بی کە جەفا ڕێگای ژینی هەڵدێرە ئەو وتەم بۆ دوژمنان بە جوانی ژێ ڕادێرە هەزار فێڵ و تەڵەک بێ ڕێوی نێچیری شێرە. بۆ مامۆستا هەڤاڵی سەربڵند و چاوتێرە شانازی بە تۆ دەکەین ئەوەی خەڵکی هەولێرە. بۆ حەمەی چەمچەماڵی پێ و قەدەمی بەخێرە هەڵوێستیش برای منە ئەو کوڕە جوامێرە. سڵاو لە کاک ئاستی ئەم بەندەی بۆ بنێرە گەرە قژدون لە لای من جۆت بۆش و بلێرە پورە زەکیە دەدوێنم پێ و قەدەمی بەخێرە چاوم بلە غەمبار سەر بڵند و چاو تێرە لە تیک تۆک یەکەمە بە تایبەت لەو هەولێرە بۆ کافور لەوەن دەڵێم جێ لە بەندم ڕابێرە بۆ کافور لەوەن دەڵێم جێ لە بەندم ڕابێرە بە حەمەی ڕۆنی دەڵێم ئەم بەندەی پێ بسپێرە بۆ حەمەی چەمچەماڵی ڕاستی ئازا و بوێرە کێ دژی چەمچەماڵ بێ بەخوای پێی دەکەم ژێرە. هەڤاڵ وا بەسەر هاتێ بە بەند بۆ ئێوە ئەچڕێ لەگەڵ ڕۆژێ لەگەڵ ماموریا و لەگەڵ چەند شێرە کوڕێ ڕۆشتین و بەڕێ کەوتین بۆ لای دهۆک و ئاکرێ. چوینە سەیرانگای دهۆک لامان داوە بن کەپرێ کاتێ سەرم بەرزۆ کرد دروست کرا وەساترێ کچێ وەک خۆری و پەری بینیم عەشیا دادەگرێ چاو ڕەشێکی زوڵف شۆڕ سپی بە وێنەی بەفرێ جار بە جار سەیری کردم گوتم ئێستە بۆ لام دێ دەکوتم ژمارە بنووسم ئاخۆ ڕازێ وەرەگرێ دووکانێ لەو سەرەوە بینیم خەریکە شتە کڕێ چوومە لای وتم چۆنی وتی باشم بە بەکرێ وتم گەر ڕوخسەت بدەی دووسێ قسە بکەم نەکرێ وتی چی لە دڵایە خێرا کەو پەرە برێ وتم وەرگرە ژمارەم گەر ئاساییەوە کرێ وتم کۆتری ئەوینم خەریکە بۆ لا دەفڕێ دایە قاقای پێکەنین وتی بۆنی تاقرێ ئەڵقەی پەنجەم ببینە ئەڵقەی پەنجەم مەبریسکێ ناڵوا و سەرمەیا خۆ دڵ بدەم بەکێ وتی کەسی خیانەتکار حەز و ئارەزووی ئەمرێ گوتم دادە ببوورە لە شەرما سەرم مەخورێ گەڕامەوە بەڕێ خۆم کە زانیم نابێ و ناکرێ لە داخ جوانی ئەو ژنە لە دڵم بەر بووە ئاگرێ بۆ مامۆستا ژیارە ئینکار و پێ ناکرێ ئوستادە هونەرمەندە لەگەڵ تۆ پێی ناکرێ بۆ کاک حەمەی چەمچەماڵ خوایە بەم زوانە نەمرێ بۆ حەمە چەمچەماڵی خوایە بەم زوانە نەمرێ هەڵوێست و هەستی ئەڵێم لەو بەندە لەنگەرە گرێ سڵاو لە هەڵوێستەکەم لەگەڵ کاکە هاوسەری یادی بلە غەمبارە لەو بەندە گۆ بگرێ وەڵڵاهی تڕ لێ دەدا کوڕ نییە بەرگەی بگرێ بە دینی پێغەمبەر یەکسەر تیکتۆکی ئەفڕێ بە یادی کافورە هەڤاڵ وا بەندێ بڵێ یادی حەمە ڕۆنیە خوایە بەم زوانە نەمرێ یادی پورە زەکیە دوژمن کۆسی کەوێ سڵاو لە گەرە قژلول هەروا بەرز بێ و نەنەوێ.